خبرە Pequeninimdi. Buranakay zalim. Вибав карту. Вась. Karabaş bura. Şaşad dukan garam tamate kurdiyan nebu. Mobayli atuya. هرزگان خرطوم؟ زۆر چاکەوە هاتین چاوت مەچەکەم چینە بابڕێن ئەو میوەفرۆشە میوەی چاکیلای با فریاکەوین شوتی و شلک و شەمامە شەمامە و شوتی و شلک Adi tamate kurdi. شلک و شەمامە شەمامە و شوتی و شلک موز بەرازیل سێو ئێران هەرمێ چین خیاری و تەماتە تورکیا پەتاتە تورکیا ماست و شیر ئێران باشەخۆ ئەوەی لێت یارفڕی بە بەروبوومی ناوخۆ نییە Pedaçı adakan و باخەکان بەس تۆپانەی تێدا بکەن. ئاخر میوەفرۆشی خارتوم میوەکانیش هەمووی وڵاتانی تر خاوەنەکەشی لەوانێ هەری دەرەوە بێ تەماتەکەش فت.